بەناوی خوای بەخشندە و میرەبان بینەرانی ئازیز و خۆشەویست سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لێبێت من ئیبراهیم زیادم پێخۆشحاڵم جارێکی دیکەش لە بەرنامەی مایکی پەیام بە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە ئازیزان تەوەری ئەمجارەی مایکی پەیام تایبەتە بە منداڵان بابزانین لە ڕۆژی جیهانی منداڵاندا منداڵان دەیانەوێت لە داهاتوودا ببن بە چی و و حەز و خولیایان چییە و ئاواتەکانیان چییە کە لە داهاتوودا دەیانەوێت بەدەستی بهێنن. تەوەری ئەمجارەمان تایبەتە لەگەڵ منداڵەکان، من منداڵان لێرە دەدوێنم لە یەکێک لە شاری یارییەکانم لە شاری هەولێر، بابزانم منداڵان کە لێرەن قسەی وان چیە؟ ئێوە لەگەڵمانا بن بینەری پرۆگرامەکە بن تاکو کۆتایی. من مناڵم مناڵم وردی لاناکەی ماڵم بچکۆلانە و خرپنم ئێسک سوک و گوپنم گوێ ڕایەڵم بۆ دایە دایکم وەک مامۆستایە هەمیشە دەم بە خاندام بۆ گشت کارێ ئامادەم یاری زۆر خۆش دەزانم لەگەڵ خوشک و براکانم. چۆنی؟ باشی باشی؟ سپاس. سەلامەت بی ناوت چییە؟ سەحەر. چۆن ئەمڕۆ هاتی بۆ ئێرە؟ وەڵا ڕێکەت. ڕێکەت. بابزانم حەزت لە چییە؟ هەموو شتێک. لێرە حەز بە چ یارییەک دەکەی؟ زیاترەوە. کامەیە؟ تەیارەی نازانم چ پێ دەڵێن. تەیارەکە. زۆر باشە. لە قوتابخانەیە پۆلی چەندی؟ حەفت. پۆلی حەفت. دەتەوێت لە داهاتوودا لە ئایندەدا ببی بە چی؟ دکتۆر. دکتۆر. باشە بۆ دەتەوێت ببی بە دکتۆر؟ شتێک خۆشە. دەتەوێت خزمەتی مرۆڤایەتی بکەی یان دەتەوێت پارەی پێ پەیاکەی؟ خزمەتی مرۆڤایەتی بکەم. تەمەن درێژ بی ئێمە دیارێکت پێ دەبەخشین بۆ خۆت دەتوانی ئەلێرە بەدڵی خۆت یاری بکەی باشە فەرمونون چۆنی باشی باش ناوت چییە؟ کەنعان باشە کان کاک قەنعان پێم برێ ئەوڕۆ کوە لێرەی؟ وەڵا دڵخۆش بووم. دڵت خۆش بوو باشە پرسیارەکە لێ بکەم؟ بکە. چ ڕۆژەک ڕۆژی جیهانی مندارانە؟ وەڵاهی نازانم. نازانی. ئەوم لە بیر کردووە. باشە ئەم پێت دەرێم یەکی شەش ڕۆژی جیهانی مندارانە. بەڵێ. باشە؟ بەڵێ. ئەتوو حەز دەکەی لە داهاتوودا ببی بە چی؟ وەڵا حەزم لێ ببمە مامۆستا. ببیە مامۆستا؟ بەڵێ. باشە لۆ حەزت لێیە ببی بە مامۆستا؟ ئێ دەرس بە منداڵەکان بدەم فێریان کەم. ئافەرین ئەوە دیاریەکت پێ دەبەخشم لۆ خۆت ئەلێرە بە کەیف خۆت دیاری بکە باشە؟ بەڵێ. چۆنی؟ باش. باشی؟ با بزانم ناوت چییە؟ گەڵا. پرسیارێکت لێ دەکەم. چ ڕۆژێک ڕۆژی جیهانی مندارانە؟ دەزانی؟ پۆلی چەندی؟ پۆلی چەندی لە مەکتەب؟ لە ڕەوزەی لە ڕەوزەی باشە لە داهاتوودا حەز لێ ببێ چ؟ پۆلیس. حەز لێ بێ پۆلیس؟ نا. ئەدی حەز لێ چییە؟ مامۆستا. مامۆستا لۆ حەز لێ بێ مامۆستا؟ حەز لێ بم مامۆستا. زۆر باشە گۆرانی دەزانی لۆمان برێی؟ نا. هیچ گۆرانیەک؟ گۆرانیەکمان لۆ برێ هەدیەت دەدەینێ. دەی. لە ماڵی سمۆرەخانە نازانی؟ باشە سپاس دەکەم ئەو دیارەت پێ دەبەخشم لۆ خۆت لێرە بەدڵی خۆت یاری بکە باشە؟ با بزانم ناوت چییە؟ محەممەد. کاک محەممەد کێ و ناوە خۆشەی لێ نایە؟ بەخۆت. بەخۆت؟ کاک محەممەد پێم برێ دەچێ ڕەوزەی دەچێ مەکتەبێ؟ ئەچ مەکتەب. دەچێ مەکتەبێ؟ نا. دەچێ ڕەوزەی؟ ئا. باشە حەزت لە چییە؟ حەزت لە چ یارییەکە؟ لەگەر چێ هاتی ئەوڕۆ؟ لەگەر بابم. لەگەر بابت هاتی؟ حەز لە چ گەمانە چێ چ یاریەکە؟ حەز لە تۆپانەیە؟ حەز لە تۆپانەیە؟ باشە ئەمن دیارەکەت پێ دەبەخشم تۆ ئەلێرە لە خۆت یاری بکە باشە؟ دا لە ماری سمۆرەخانە دەزانی گۆرانی؟ دیاڵە لۆمان بێ. ماری سمۆرەخانە دەقەی جێگایە تق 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 شێوە ئەم زۆر و یارم ئەقیرە ئەقی کۆرەنایە تریایە ئەقی کۆرەنایە. چۆنی؟ باش. باشی؟ ئا. ناوت چییە؟ پاداشت. پاداشت. پرسیارێکت لێ دەکەم بزانم دەزانی ڕۆژی جیهانی منداران چ ڕۆژەکە؟ ئاها یەکی شەش ڕۆژی جیهانی مندارانە. بابزانم ئەتوو لە مەکتەبا پۆلی چەندی؟ سێم دەمە چار. سێ بووی دەبێت چار یانی ناجعیش بووی. ئافەرین دەرەجەکانت کو بوو نمرەکانت؟ زۆر باش بوو. زۆر باش بوو. باشە کو ئەتوو ها زیرەک بووی لە مەکتەبێ؟ نازانم. لە مارێ چێ دەرسی پێ دەگۆتی؟ داکم هەندێک جاریش بخۆم. زۆر باشە ئێستا کە ناجع بووی کە دەرچووی ئەمڕۆ هاتی یاری بکەی؟ باشە دەبێ گۆرانیش بزانی وایە؟ دە گۆرانێکمان پێ بڵێ یان گۆرانێکمان پێشکەش بکە ئێمەش دیاریت پێشکەش دەکەین. لە ماڵی سمۆرە خانە تەقەی دەرگایە لە ماڵی سمۆرە خانە تەقەی دەرگایە تەق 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 کێیە ئەوە ڕۆڵە گیان بۆم هێناون کێکی جوان دەویکەنەوە بە قوربان دەنگت دیارە هەی فێڵباز بڕۆ ڕێوی تەڵکە باز. ئافەرین بابزانم لە داهاتوودا حەز دەکەی ببی بە چ؟ دکتۆر. دکتۆر باشە بۆ حەز دەکەی ببی بە دکتۆر؟ حەزم لێیە. حەزت لێیە پارەی پێ پەیاکەی یان خزمەتی مرۆڤایەتی پێ بکەی؟ خزمەتی مرۆڤای پێ بکەم. ئافەرین سەرکەوتوو بی. سڵاوت لێبی چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ هێڤی. هێڤی کێ ئەو ناوە خۆشەی لێ ناوی؟ بابم و داکم. باشە دەچیە مەکتەبێ؟ پۆلی چەندی؟ یەک. پۆلی یەکی دەرچووی؟ بەڵێ. ئافەرین دەرەجەکانت کو بوو نمرەکانت؟ باش. باش بوو؟ باشە حەزت لێیە ببی بە چ لە ئایندەدا لە داهاتوودا؟ پۆلیس. پۆلیس؟ بۆ حەز دەکەی ببی بە پۆلیس؟ دەتەوێ ئەم بگری؟ دەستگیرم دەکەی؟ باشە بابزانم لە ماڵەوە چێ وانەت پێ دەڵێ چێ دەرست پێ دەرێ چێ یارمەتی دەدا؟ دایک و باوکم. دایک و باوکت لە هاویندا خەریکی چی هاوینان کە قوتابخانە نییە؟ قورئان. قورئان دەخوێنی؟ ئافەرین کێ پێت دەڵێ؟ باوکت؟ دەنگ هەڵبرا بۆ ئەوەی دواتر دیاریت پێ بدەم باشە دەنگت برنکە با بزانم هیچ سروودە گۆرانیەک دەزانی؟ بەڵێ. دەیاڵە سروودێکمان پێشکەش کە یان گۆرانیەک. سمۆرەک هاڕەمان لە ناپۆلی تا پێمان زەروریایە بچووکە قنجیلە هێسک سووکە پێمان دەڵێ وریابن لە دەرسا زۆر ئازابن هەجارە و بە بابەتێک زا فێرمان دەکا پیتێک بەلاشە چا بچووکە هێندە چارە چاپ بکە سواز بۆ تەوا ڕێگا خۆشمان دێ وەک چاوت. ئافەرین دەست خۆش ئافەرین دەی ئەوە بۆ تۆ باشە بڕۆ یاری پێ بکە سڵاوت لێبی بابزانم ناوت چییە؟ محەممەد. کاک محەممەد کاک محەممەد دەچیە مەکتەبێ؟ ئا. باشە پۆلی چەندی؟ بوو ئەوە لە خۆم ئەو دوو بوو بوو بە سێ. دوو بووی بیە سێ. ئا. بابزانم لە مەکتەبا زیرەکی چۆنی؟ وەڵا زۆر باشم. زۆر باشی. ئا. باشە حەز دەکەی ببی بە چ؟ حەزم لێیە ببم مامۆستای ئاینی. ببی مامۆستای ئاینی؟ ئافەرین بۆ حەز دەکەی؟ چونکە زۆر ئاین خۆشە. چونکە ئاینت خۆش دەوێ؟ ئا. زۆر باشە با بزانم چمان پێشکەش دەکەی؟ چ بە چ بە ئێمە و بە بینەران دەڵێی چمان پێشکەش دەکەی؟ ئەڵا سوپاستان بۆ دەکەم. باشە هیچ سروودێک دەزانی؟ ئا. دەیاڵە پێشکەشمان. ئێ ئەوە ئەوە یەک تەنها خودایە دوو بابە و دایە سێ خوشک و براکانم چوار هاوڕێکانم پێنج ڕوکنەکانی ئیسلام شەش کاتی لە خەو هەستان حەفت بۆ نانی بەیانیان هەشت بەرەو تاقانمان بۆ دەستپێکی وانەکان داوا لە بەخشراوەکان ئەوانەی کە پێغەمبەرمان مژدەی باشتر پێدان. ئافەرین سەرکەوتوو بی. گوپنم گوێڕایەڵم بۆ دایە دایکم وەک مامۆستایە هەمیشە دەم بە خاندام بۆ گشت کارێ ئامادەم یاری زۆر خۆش دەزانم لەگەڵ خوشک و براکانم پێکەوە یاری دەکاین یارمەتی دایاش دەدەین سڵاو لێبی سڵاو. چۆنی باشم. باشی باشم. ناوت چییە ئانیا. ئانیا خان لەگەڵ کێ هاتی لەگەڵ دایک و باوکم. لەگەڵ دایک و باوکت بەڵێ. حەزت لە یارییە بەڵێ. زۆر بەڵێ. چەند وەڵای زۆر. زۆر زۆر بەڵێ. زۆر باشە با پرسیارێک لێ بکەم زام دەزانی ڕۆژی جیهانی منداڵان چ ڕۆژێکە ڕۆژی خۆشیە. ئەخە ڕۆژەکە چ ڕۆژەکە دەزانی بەڵێ. کا دیاڵە پێمان بڵێ یەکی شەشە یەکی حەفتە یەکی هەشتا یەکی شەشە باشە باشە با بزانم چ سرودێک دەزانی ئێ. یان چ گۆرانیەک دەزانی؟ گۆرانی دەزانم. دەیاڵێ. لە ماڵی سمۆرە خانە تەقەی دەرگایە تەق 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 کێ ئەوە من من یا من داپیرەم میرەم ڕۆڵە گیان بۆم هێناون کێکی جوان دەی بیکەنەوە بە قوربان دەنگی دیارە هەی فێڵباز بڕۆ ڕێوی تەڵەکە بەس تا دایکمان نایەتەوە دەرگاکان ناکەینەوە. باشە لە داهاتوودا حەز دەکەی ببی بە چی؟ دکتۆر. دکتۆر بۆ دەتەوێ ببی بە دکتۆر؟ یارمەتی ئاژەڵ و ئەوانە دەدەم. باشە یارمەتی ئاژەڵی دەدەی؟ بەڵێ. ئاژەڵەکانت خۆش دەوێت دیارە؟ بەڵێ. خۆ ئازاریان نادەی؟ نەخێر. لۆ ئازاریان نادەی؟ لۆ لێیان نادەی؟ ئێ چونکە ئەوانیش هەستیان هەیە یانی. ئەوانیش هەستیان هەیە ئافەرین. هەر بەو شێوەیە بەردەوام بە ئازاری هیچ ئاژەڵێک مەدە باشە؟ بەڵێ. دەستەکانت خۆش بی ئەوەش دیاری ئێمە بۆ تۆ. پێم بڵێ ئەمڕۆ چۆنە لێرەی لەگەڵ کێ هاتووی؟ وەڵای لەگەڵ دایە باب دایە و بابە هاتووم لەگەڵ پوورەکەم. چ هەستەکت هەیە؟ وەڵای هەستێکی زۆر خۆشە. زۆر خۆشە؟ بەڵێ. حەز بە چ یاریەک دەکەی؟ حەز بە یاری تیارەکە دەکەم. حەز بە یاری تیارە دەتەوێ بفڕی؟ بەڵێ. باشە دەتەوێ گەشت بکەی بۆ وڵاتان؟ حەزت لێیە؟ باشە دەمەوێ بزانم پۆلی چەندی؟ پێنج بوومە شەش. پۆلی پێنج بووە شەش. نمرەکانت کو بوو لە قوتابخانە چۆن بووی؟ وەڵای الحمدللە باش بوو. باش بووی؟ بەڵێ. زۆر زیرەک بووی یان بەس باش بووی؟ وەڵای زیرەک و باش. زیرەک و باش. کێ لە مارێ یارمەتی دەدا دەرسی پێ دەگۆتی؟ وەڵای دایە و بابە. دایە و بابە. یاخوا خوای گەورە دایە و بابت هەر بۆ بهێڵێ. زۆر سوپاس. سەلامەت بی یاخوا. ئەی لە هاویندا کە قوتابخانە نامینی خەریکی چی؟ وەڵای خەریکی ڕسم و ئەشتانم. ئافەرین لە هاوینیشدا قورئانیش بخوێنە باشە؟ بەڵێ. فەرموودە و قورئانیش بخوێنە. بەڵێ. پرسیارەک لێ دەکەم بزانم ئەتوو دەزانی؟ بەڵێ. ڕۆژی جیهانی منداران چ ڕۆژەکە؟ یەکی شەش چوارشەممە. یەکی شەش ئافەرین ئەوەش دیاری ئێمە بۆ تۆ. زۆر سوپاس. چۆنی؟ باش. باشی؟ باش. ناوت چییە؟ لارین. بەڵێ؟ لارین. لارین. لەگەڵ کێ هاتی؟ دایک و باوک. لەگەڵ دایک و باوکت. حەز بە یاری دەکەی؟ یەس. زۆر؟ چەند؟ زۆر. زۆر زۆر؟ با بزانم دەچی قوتابخانە؟ بەڵێ. پۆلی چەندی؟ یەک و دوو. یەک و دوو. لە ماڵەوە لەگەڵ دایک و باوکت چۆنی؟ باشم. بە قسەیان دەکەی؟ بەڵێ. زۆر باشە هەروا ئاقڵ بە باشە باشە بزانم چ گۆرانیەک دەزانی. محمد سەروارمان دەنگت گەورەکە دەنگت بڵند کە باشە. محمد سەروارمان تێڕێ نیشاندارمان لە مەکەوە نورت ئازیز دای لە مەدینە با نوێژت وەک ئەو بێ ڕەفتارت هی ئەو بێ خۆشبەختە ئەو کەسەی ئازیز شوێنکەوتەی ئەو بێ. ئافەرین ئەوەش دیاری ئێمە بۆ تۆ باشە بڕۆ یاری بکە دای خوات لەگەڵ چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. با بزانم چەند باشی؟ زۆر باشی؟ بەڵێ. پۆلی چەندی؟ چوار. پۆلی چواری. لە قوتابخانە لەگەڵ مامۆستاکانتا چۆنی؟ زۆر باش. زۆر باش بووی؟ بەڵێ. مامۆستاکان لێت ڕازی بوون؟ بەڵێ. باشە حەز بە خوێندن دەکەی؟ بەڵێ. حەز دەکەی ببی بە چی؟ دکتۆر. دکتۆر. بۆ حەز دەکەی ببی بە دکتۆر؟ ئەخ نازانم بەس زۆرم حەز لێ بمە دکتۆر. ئەخ لەبەر چ دەبی ئەتو حەز لە شتەک بی دەبی لەبەر شتەک بی وەنیە؟ ئەخ دایک و باوکم دکتۆرن منیش زۆرم حەز لێیە. بەڵێ؟ دایک و باوکم دکتۆرن زۆرم حەز لێیە لێ. دایک و باوکت دکتۆرن؟ بەڵێ. خزمەتی مرۆڤایەتی دەکەن؟ بەڵێ. تۆش حەز دەکەی ببی بە دکتۆر؟ بەڵێ. ئافەرین. دە گۆرانیەکمان پێشکەش بکە و ئێمەش دیاریت پێشکەش دەکەین. یەک تەنها خودایە، دوو بابە و دایە، سێ خوشک و براکانم، چوار هاوڕێکانم، پێنج ڕوکنەکانی ئیسلام، شەش کاتی لاخەوەستان، حەوت بۆ نانی بەیانی، هەشت بارە قوتابخانەمان، نۆ دەستپێکی وانەکان، دە هاولە بەخشراوەکان، ئەوانەی کە پێغەمبەرمان موژدەی بەهەشتی پێدان، لە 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 لا لا لە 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 لا لا لە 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 لا. ئەوەش دیاری ئێمە بۆ تۆ تەمەن درێژ بی. سڵاو لێبی چۆنی؟ باشم. باشی؟ چەند باشی؟ زۆر یان کەم؟ زۆر باشی؟ لەگەڵ چی هاتی؟ دایک و باوکم. لەگەڵ دایک و باوکت. باشە پۆلی چەندی؟ پێنج. پۆلی پێنجی؟ لە قوتابخانەدا فێری چی بووی؟ ئەم لە ڕەوزەیمە. لە ڕەوزەی؟ ئاها دەڵێم ئەو تەمەنە و پۆلی پێنج زۆر لێک دوورە. باشە لە ڕەوزەیا چیتان پێ دەڵێن گۆرانیەکان چین بۆمان بڵێ. ئێستا گۆرانی خۆش دەزانی ئەتوو. دەی. نەماویست مۆرەخانە تەقەی دەرگایە نەماویست مۆرەخانە تەقەی دەرگایە تەق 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 کێیە ئەوە من داپیرم ڕۆڕە گیان بۆم هێناون کێکی جوان دەی بیکەنەوە بە قوربان دەنگت دیارە هەی فێباز ڕۆ ئەی وێڕی فێباز دەست خۆش تەمەن درێژ بی ئەوەش دیارەکەی تۆ چۆنی باشم باشی ناوت چیە؟ ئانیا ئانیا خان کێ ئەو ناوە خۆشەی لێ ناوی؟ برام برات ناوی لێ نای؟ ئا باشە دەچیە ڕەوزەی دەچیە مەکتەبێ؟ ناچمەی جێکی ناچی؟ نا باشە حەزت بە چ ڕەنگەکە؟ شین شین؟ ئەدی لۆ جلکەکەت ئەوڕۆ شین نییە؟ ئەخە عەزم لە شینی نەبوو. عەزت لە شینی نەبوو؟ ئا. کێ ئەو جلە جوانانەی بۆ کڕی؟ بابم. بابت؟ ئا. باشە پرسیارێکت لێ دەکەم زام دەزانی ڕۆژی جیهانی منداران چ ڕۆژەکە؟ نازانم. نازانی؟ ئاها یەکی شەش ڕۆژی جیهانی منداڵانە ئەوەش پێشکەش بی بە تو. کاک زەردەشت پێم بڵێ لە قوتابخانە چۆنی؟ باش. باشی؟ حەز بە چ یاریەک دەکەی تۆپانێ یا چ یاریەکە؟ تۆپانێ. تۆپانێ لاعیبەکی باشی؟ بەڵێ. جا بزانم دیفاعی مهاجمی گۆڵچی؟ مهاجم. گۆڵی باش دەکەی؟ تا بزانم ناوی چ یاریزانێک دەزانی؟ هەمووی. لە یاری کۆتایی کە چەند ڕۆژێک بەر لە ئێستا بوو لە نێوان ریال مەدرید و لیڤەرپوول کێ گۆڵەکەی کرد؟ ڤینیسیۆس. باشە لە کام یانە بوو؟ ڕیال. ئافەرین. لە قوتابخانەدا چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. مادەم ئەوا زیرەکی ئەو دیارەت پێشکەش دەکەین. دەست خۆش سوپاس. یارمەتی دایاش دەدەین ماڵەکان ناشێوێنین یاریەکان ناشکێنین ژیرانە ڕەفتار دەکاین دوای یاری وچان دەداین. پێم بڵێ لەگەڵ چێ هاتی؟ لەگەڵ خارم. لەگە خارت باشە حەز بە چ یاریەک دەکەی؟ سیارەکان لەگە تیارەی لەگە ئەوانە هی چوار تۆپەکەوان لێ دەکەی ئەوە دا زوو دێ ئێرە؟ ئەڵێ ئا. پێم بڵێ دەچیە قوتابخانە؟ دەچمە سارەش کە دەچم. سارەش کە دەچی؟ ئا. ئەدی ئەوسا لە ڕەوزەی بووی؟ ئەوسار ئا. پێم بڵێ مادەم لە باخچەی ساوایان بووی بابزانم چ گۆرانیش دەزانی؟ ئەوە سوور سپی پەمەی شین لە باوشیا زۆر کەشین ئەم ڕەنگانە شیرینن بۆ ئێمە چەتری ژینن سووریان بەڕێوەبەرە شین ماموستا و ڕابەرە پەمەیی چاودێرمانە سپی یاری کارمانە لە باخچە ئەم بۆیە. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. بابزانم پۆلی چەندی؟ سێ. پۆلی سێ. ناجح بووی ئەوسار دەرچووی؟ دەرەجەکانت کوو بوو؟ باش. زۆر باش بووی؟ باشە لە هاویندا لە پشووی هاویندا چی دەکەی خەریکی چی؟ یاری. یاری دەکەی؟ بەڵێ. باشە ئەو کاتانەی کە لە هاویندا دەرفەتت هەیە هەوڵ بدە قورئان بخوێنی هەوڵ بدە فەرموودە بخوێنی باشە؟ بەڵێ. حەز بە چ یاریەک دەکەی لێرە؟ تارەکە لەگەر حەسەکەرەکە. ئەوەش بۆ خۆت بڕۆ یاری بکە باشە؟ سڵاو لێ چۆنی؟ باش. باشی وەرە پێش وەرە پێش چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. دەمەوێت بزانم لەگەڵ چی هاتی؟ لەگەڵ باوک و دایک. لەگەڵ باوک و دایکت؟ بەڵێ. لە ماڵەوە لەگەڵ دایک و باوکت چۆنی؟ باش. خۆ ئەزیەتیان نادەی ئازاریان نادەی ماندوویان ناکەی بە قسەیان دەکەی؟ بەڵێ. چۆن یارمەتی دایکت دەدەی لە ماڵەوە؟ ئیشی بۆ دەکەم. چی دەکەی؟ ئیشی بۆ دەکەم. ئافەرین. لە داهاتوودا دەتەوێت ببی بە چی؟ دکتۆر. دکتۆر؟ بەڵێ. زۆر باشە با بزانم بۆ هەمووتان حەز دەکەن ببن بە دکتۆر بۆ حەز دەکەی ببی بە دکتۆر؟ دەتەوێ خزمەتی مرۆڤایەتی بکەی؟ بەڵێ. باشە سەرکەوتوو بی ئەوەش دیاریەک. کاک هاڕوون لەگەڵ کێ هاتی؟ لەگەڵ باوک و دایکم. لە ماڵەوە لەگەڵ دایک و باوکت چۆنی؟ وەڵا باشم. باشی؟ بەڵێ. بە قسەیان دەکەی؟ بەڵێ. یارمەتی باوکت دەدەی؟ بەڵێ. تا چۆن یارمەتی دەدەی؟ بەنمونە بۆم باس کە. ئێستا بام بۆم دەرێ بەرداغا من دەچم دەدێ ئەوە دەستەی ئەوە دەستەی شت دەرێ ئەوە هاوکار بکە هاوکاری دەکەم. لە ماڵەوە چی دەکەی ئەو کاتانەی کە قوتابخانە نەبێ لە هاویندا چی دەکەی خۆت بە چ خەرک دەکەی؟ وەڵا دەچمە دەرێ و گەمە. ئەی ناچی بۆ خولی قورئان خوێندن خۆت فێری قورئان ناکەی؟ باشە چ گۆرانیەک دەزانی؟ دەڵە پێمان لە ماڵی سمۆرەخانە تەقەی دەرگایە تەق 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 کێیەوە من داپیرم ڕۆڵە گیان بۆم هێنا کێچی جوان بۆم هێنا ئەوە لە سڕاورێم لە ماڵی سمۆرەخانە تەقەی دەرگایە تەق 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 کێیەوە من داپیرم ڕۆڵ بۆم هێنا کێچی جوان دەیبکەنەوە بە قوربان دەنگت دیارە ئەی فێرباز بڕۆ ڕێوی تەلەکەت. کاک عەبدولڕەحمان پێم بڵێ حەز بە چی دەکەی؟ دەتەوێ لە داهاتوودا ببی بە چی؟ ئەوە دکتۆر. دکتۆر؟ ئەی بۆ ناتەوێ ببی بە پۆلیس؟ بۆ ناتەوێ ببی ئەندازیار؟ دکتۆر باشترە. دکتۆر باشە؟ پارەی باشە؟ نا. ئەدی؟ ئەوە چارەسەری. نەخۆشەکان دەکەی؟ بەڵێ. یعنی خزمەتی مرۆڤایەتی دەکەی؟ بەڵێ. ئافەرین. مادەم دەبی لە قوتابخانە باش بخوێنی قوتابیەکی زیرەک بی. بەڵێ. قوتابیەکی زیرەکی؟ بەڵێ. باشە لە هاویندا لە هاوینا ناخۆت بە چی خەریک دەکەی؟ وەڵا ئەوە گەمە و شت. گەمە و شت. باشە لە ماڵەوە سەیری چی دەکەی لە کەناڵەکان؟ وەڵا ئەوە گەمە و شت. عەینە ئەوە تەشایز ناکەم. تەشایز ناکەی؟ باشە گۆرانی ئافەرین دەزانی؟ ها؟ گۆرانیەکانی ئافەرین؟ نا. خۆش بی. ئەو دیارەش پێشکەش بکە. چۆن؟ باشی. باشی؟ باشی. پێم بڵێ ناوت چییە؟ ئارێز. کاک ئارێز لەگەڵ کێ هاتووی؟ لەگەڵ دایک و باوکم. لەگەڵ دایک و باوکت هاتووی؟ بەڵێ. لە قوتابخانە پۆلی چەندی؟ و یەکم بوومە دوو. باشە حەزت لە چ ڕەنگەشی ڕەنگ؟ ڕەش. ڕەش؟ لۆ حەز لە ڕەنگی ڕەشە؟ حەزم لێ چکە هەموو شتەکان ڕەشن. هەموو شتەکان ڕەشە؟ باشە ئەدی حەز بە چ یاریەک دەکەی؟ سەیارەکان، تەیارەکان و تۆپەکان. لە مارێ لەگەر داک و بابت کوی؟ باشم. باشی؟ ئازاریان نادەی؟ فاتیمە خان گۆرانیەکمان پێشکەش کە و ئێمەش دیاریەکت پێشکەش دەکەین. لە ماڵی سمۆرە خانە دەقێ دەرگایە لە ماڵی سمۆرە خانە دەقێ دەرگایە دەق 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 کێ ئەوە من داپیرم ڕۆڵە گیا بم هێوان کەی. ئافەرین ئەوەش دیاریەک بۆ تۆ. چۆنی؟ باش. باشی؟ باش. ناوت چییە؟ دیمە. بەڵێ؟ دیمە. دیمە خان پێم بڵێ پۆلی چەندی؟ پێنج بووم بوومە شەش. پێنج بووی بووە شەش. بەڵێ. قوتابیەکی تەمبەڵ بووی لە مەکتەب یان زیرەک؟ زیرەک. زیرەک بووی؟ بەڵێ. نمرەکانت چەند بوو؟ زۆر باش. زۆر باش چەند بوو؟ شەست بوو، حەفتا بوو، نەوەد بوو، سەد بوو؟ سەد. سەد بوو؟ لە کام وانەدا زۆر زیرەکی؟ لە هەمووی. لە هەمووی؟ بەڵێ. لە بیکاری یا خراپ نی؟ زۆر باشم. زۆر باشی؟ بەڵێ. ئەی دی لە ماڵەوە لەگەڵ دایک و باوکت چۆنی؟ زۆر باشم الحمدلله. زۆر باشی؟ بەڵێ. یاخوا هەر باش بی. چ گۆرانیەک دەزانی پێشکەشمانی کەی؟ محەممەد سەروەرمان تۆی ڕێ نیشاندەرمان لە مەککەوە نوورت ئازیز دای لە مەدینە با نوێژت وەک ئەو بێ ڕەفتارت هی ئەو بێ خۆشبەختە ئەو کەسەی ئازیز شوێن کەوتەی ئەو بێ. دەست خۆش بی ئەوەشیان بۆ تۆ. زۆر سوپاس. چۆنی؟ باش. باشی؟ باش. ناوت چیە؟ ڕۆنیا. ڕۆنیا پۆلی چەندی ڕۆنیا؟ دوو بووم بوو بە سێ. دوو بووی بە سێ؟ بەڵێ. قوتابیەکی چۆنی لە مەکتەبا؟ باش. باشی؟ باش. ئەی پێم بڵێ چ گۆرانیەک دەزانی؟ لە ماڵی سمۆرە خانە تەقەی دەرگایە تەق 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 کێ ئەوە من داپیرەم ڕۆڵە گیان بۆم هێناون کێکی جوان دەی بیکەنەوە بە قوربان دەرگن دیارە ئەی فێڵباز بڕۆ ڕێوی تەڵەکە باز تاکت دایکمان نایەتەوە دەرگاکە ناکەینەوە. لە داهاتوودا دەتەوێت ببی بە چی؟ دکتۆر. ئۆ دکتۆر بۆ دەتەوێت ببی بە دکتۆر؟ بۆی چارەسەری نەخۆشەکان بکەم. زۆر باشە لە هاویندا خۆت بە چ خەریک دەکەی؟ یاری. یاری؟ بەڵێ. باشە بەڵام قورئانیش بخوێنە باشە؟ ئەوەش دیارێک پێشکەش بۆ تو. سڵاو لێبێ. باش. چۆنی؟ باش. باشی؟ باش. با بزانم ناوت چییە؟ یارە. یارە یانی چی؟ یعنی یاری. باشە لەگەڵ چی هاتووی؟ لەگەڵ باوکم. چی ئەو ناوەی لێ نای؟ لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ. باشە لە قوتابخانەدا چۆنی؟ باشم. باشی یان زۆر باشی؟ باشم. کێ دەرسی پێ دەگۆتی لە کاتی قوتابخانەکاندا چێ وانەکانی پێ دەگوتی؟ دایکم. دایکت؟ باشە حەز بە چ یاریەک دەکەی؟ سارە. سیارە. دەتەوێت سیارەی خۆت هەبی؟ بەڵێ. حەزت لێیە؟ بەڵێ. ئینشاڵڵا لە داهاتوودا دەبێ خاوەنی ئۆتۆمبێلی خۆت. شادم بە خواندم بۆ گشت کارێ ئامادەم یاری زۆر خۆش دەزانم لەگەڵ خوشک و براکانم پێکەوە یاری دەکاین یارمەتی دایاش دەدەین ماڵەکان ناشێوێنین یاریەکان ناشکێنین ژیرانە چۆنی؟ ڕەفتار باش. دەکاین دوای یاری سپاس دەکەم. با بزانم حەزت بە چ ڕەنگەکە؟ زەرد. زەرد؟ باشە ئەدی کۆ جلی زەردت لەبەر نییە؟ وەڵا نازانم. باشە لێرەدا حەز بە چ یاریەک دەکەی ئەو هەموو یاری لێیە؟ یاری سەهۆڵ. سەهۆڵ؟ بەڵێ. ئەدی بەر نابیەوە؟ با بەس دەستە لێوەکەی دەڕۆم. ئاگاداری خۆت بە باشە؟ با بزانم لە ماڵ و لەگەڵ دایک و باوکت چۆنی؟ باشم وەڵا یارمەتیان دەدەم. یارمەتیان دەدەی؟ چۆن یارمەتیان دەدەی با بزانم؟ یانی ئیشیان لەگەڵ دەکەم قاپشیان. قاپی دەشۆی؟ چ؟ قاپی دەشۆی؟ ئاها زۆر باشە ئەمە ئەو یاریە پێشکەش دەکەین تۆ بڕۆ یاری خۆت بکە بەڵام لە ماڵەوەش یارمەتی دایک و باوکت دە باشە؟ دەست خۆش. با بزانم لە قوتابخانەدا چۆنی؟ باشم. هەر باشی؟ نمرەکانت چەند بوو؟ چی؟ نمرەکانت دەرەجەکانت؟ سەد. سەد یعنی هەموو نایاب بووە. چی یارمەتی دەدای هەتا دەرەجەکانت ئەوها بەرز بی؟ داکم داکم دەست بەم دەگوت. داکت دەرسی پێ دەگۆتی؟ یعنی چۆ ئەوها زیرەک دەرچووی؟ باشە لە داهاتوودا لە ئایندەدا حەز دەکەی ببی بە چی؟ حەز ببم دکتۆرە. دکتۆرە باشە لۆ دەتەوێ ببیە دکتۆرە؟ حەزم لێ خۆشە. خۆشە؟ یا یارمەتی مرۆڤەکان دەدەی؟ یارمەتیان دەدەی یان نا؟ یارمەتیان دەدەم. ها زۆر باشە ئێمە دیارێکت پێشکەش دەکەین فەرموو. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ ناوم دیەیە. دیە کێ ئەو ناوە خۆشەی لێ ناوی؟ داکم. دایکت؟ بەڵێ. لە قوتابخانەدا چۆنی؟ باشم. زۆر باشە. با بزانم پرسیارێک لێ دەکەم زام دەزانی ڕۆژی جیهانی منداڵان چ ڕۆژێکە؟ یەکی شەش. یەکی شەش. بەڵێ. کو زانی؟ دەزانم خوێندیتم. ئافەرین. لە قوتابخانەدا وانەکان بە باشی دەخوێن؟ بەڵێ. ئەی لە ماڵەوە چی دەکەی ئەو کاتانەی کە دەستت بەتاڵە؟ یارمەتی دایک و باوکم دەدەم. چۆن یارمەتی دایکت دەدەی؟ ئیشیان لەگە دەکەم قاپیان لەگە دەشۆم. ئافەرین. یانی ناو ماڵیش جێسک دەدەی؟ بەڵێ. ئافەرین. دە با بزانم ئاوا زیرەکی گۆرانیەکیشمان پێشکەش کە. لە ماڵی سمۆرە خانە تەقەی دەرگایە لە ماڵی سمۆرە خانە تەقەی دەرگایە تەق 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 کێ ئەوە خواردنێکی خۆشم پێیە دوو پیزای بەتام و نوێیە زۆر دڵنیام حەزتان لێیە دەنگت دیارە هەی فێڵباز بڕۆ ڕێوی تەڵەکە باز تا دایکمان نایەتەوە دەرگاکە ناکەینەوە. ئەوەش دیارەکەی تو. سڵاو لێبی. سڵاو لە تۆ. چۆنی؟ باشم. پێم بڵێ کوا زیرەکی؟ دایکم یارمەتیم دا. داکت یارمەتیت دا. ئەی لە قوتابخانەش ئاوا زیرەکی؟ بەڵێ. پۆلی چەندی؟ پۆلی پێنجم. پۆلی پێنجی؟ بەڵێ. نمرەکانت چەند بوو؟ سەرووی 98 بوو. سەرووی 98 بوو. بەڵێ. بوویە شەش یان بوویە پێنج؟ بووە شەش. بوویە شەش. لە داهاتوودا دەتەوێت ببی بە چی؟ حاکم. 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 بەڵام نابی واستەی بکەی. نا نا. واستەی ناکەی؟ ئەگە پارەشت دەمێ؟ نا وەڵا. حەقەکەی دەرێی؟ ئافەرین. مادەم ئەوها دەتەوێت کەسێکی دادپەروەر بی ئەو دیارە پێشکەش بە تو. سپاس. با بزانم لە ماڵەوە لەگەڵ دایک و باوکت چۆنی؟ لەگەڵ دایک و باوکم زۆر باشم الحمدلله. چۆن باشی با بزانم باشەکەی تو کووە؟ یارمەتیان دەدەم بەگوێیان دەکەم ئەو. باشە چ گۆرانیەک دەزانی؟ وەی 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 دانم وەی دایە دانم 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 دێشێ زۆر خراپ نازانم بۆ وای لێ هاو. شیرین و چپسم خواردوە دەمم پڕ میکرۆبۆوە دانم دێشێ زۆر خراپ نازانم بۆ وای لێهاو. ئافەرین ئەوەش پێشکەش بە تۆ. نمرەکانت کو بوو نایاب بوو زۆر باشە بوو باشە بوو؟ وەڵا نایاب بوو باشیش بوو. لە چ دەرسێکا خراپ بووی؟ وەڵا هەموویان باش بوون. هەموویان باش بوون؟ کێ وانەکانی پێ دەگوتی؟ وەڵا مامۆستا. لە داهاتوودا دەتەوێت ببی بە چی؟ دکتۆر. باشە بۆ دەتەوێت ببی بۆ نابێ مامۆستا؟ وەڵا حەز نییە حەز نییە ببمە دکتۆر. مامۆستا باشە. ئەو دیارە پێشکەش بە تو بوو. چۆنی؟ باشم. بەسەر چاو بەسەر چاو. باشی ئەتوو؟ بۆ ها بێتاقەتی؟ وەڵا گەرمامە لۆیە. گەرماتە؟ حەز بە چ یاریەک دەکەی؟ دەتەوێت چ یاریەک بکەی؟ خیسکە. خلیسکان؟ ئەی بەرنابی وەرە پێش با بزانم بەرنابیەوە یاریزانێکی باشی؟ نا. باشە ئێمە دیارێکت پێشکەش دەکەین تۆش گۆرانیەکمان پێشکەش کە باشە؟ سمۆرێ کاڕێمە لە ناو پۆلی داپێمە زۆر وریای بچووکە خنجیلێ ئێکچ کوچکە پێمان دەڵێ وریا بن لە دەستا زۆر ئازابن هەزارە و بە بابەتێک جا پێرمان دەکە بە بیتێک بەلاشە چەموزوکە پێداکاری چاک بکە سوپاس بۆ تۆ هەر ڕۆژەم خۆشمان دەوێی چامان تەواو. چۆنی؟ باشم. باشی؟ باشم. ناوت چیە؟ سکاڵا. سکاڵا. باشە دەچی قوتابخانە؟ بەڵێ. پۆلی چەندی؟ چوار. پۆلی چواری؟ دەبمە پێنج. دەبێ پێنج. ئافەرین. لە قوتابخانەدا چۆنی؟ باشم. باشی؟ لە هاویندا خەریکی چی ئەو کاتانێک کە قوتابخانە نییە؟ یارمەتی دایک و باوکم ئەدەم. زۆر باشە ئافەرین. ئەی بابزانم قورئان دەخوێنی فەرموودە دەخوێنی؟ بەڵێ. لە کوێ دەخوێنی؟ لە لای کێ؟ لە خولی خولی قورئان. لە خولی قورئانی؟ بەڵێ. لەوێش باشی؟ ئا. ئافەرین. ئەدی چ گۆرانیەک چ سروودێک دەزانی؟ باشە سوپاست دەکەین. ئەوە پێشکەش بی بە تۆ. سڵاو لێبی. سڵاو. چۆنی؟ باشم. باشی؟ وابزانم تۆ ڕۆژانە دانەکان دەشۆی؟ بە چ دەیانشۆی؟ بە فلچە. بە فلچەی؟ هەموو شوێ؟ ڕۆژێ چەند جار دەیشۆی؟ ڕۆژێ نان خۆم ئەیشۆم. بۆ ددانەکان دەشۆی؟ ئەگەر دەمەوێ پاک و خاوێن بم. تۆ پاک و خاوێن بی؟ کێ پێی گوت با دانەکانت پاک و خاوێن بی؟ دایک و باوکم. ئافەرین. لە ماڵەوە چۆنی لەگەڵ دایک و باوکت؟ ئەرە باشم یارمەتیان ئەدەم. یارمەتیان دەدەی؟ ئازاریان نادەی؟ ئیزعاجیان ناکەی؟ نا. باشی ئەتوو؟ ئا. ناوت چییە؟ ناوم لۆزە. ناوت چییە؟ لۆز. باشە پۆلی چەندی؟ دەچیە قوتابخانە یاخود ناچی؟ دەچم سیارەی دەکڕم. دەچی سیارەی دەکڕی؟ ئا. دەرێ مامەکە دەلفۆشی ئۆزە لاس دەلفۆشی. یانی ئەتوو حەزت لە سیارەیە؟ ئا. باشە لە ماڵەوە سیارەتان هەیە؟ نا سیارەمان نییە. لۆیە حەزت لە سیارەیە؟ ئا. دەتەوێت سیارەکە چ ڕەنگەک بی؟ سوور. باشە ئیشاڵە دەیکڕی وەکی گەورە بووی ئێستاش گەورە بووی ئێستا بڕۆ یاریەکی سیارەکەی بکە باشە تەمەن درێژ وردی لاناکەی ماڵم بچکۆلانە و خێرپنم ئێسک سوک و گوپنم گوێڕایەڵم بۆ دایە دایکم وەک مامۆستایە هەمیشە دەم بە خاندام بۆ گشت کارێ ئامادەم یاری زۆر خۆش دەزانم لەگەڵ خوشک و براکانم باشی؟ بەڵێ. یان زۆر باش؟ زۆر باشم. ئافەرین. پێم بڵێ پۆلی چەندی؟ پێنجم. پۆلی پێنجی؟ بەڵێ. بێ شەش؟ نا چار بووم بوومە پێنج. چار بووی بێ پێنج. بەڵێ. لە قوتابخانەدا چۆن بوو؟ وەڵا باش بوو. باش بووی؟ بەڵێ. مامۆستایەکان لێت ڕازی بوون؟ بەڵێ. لە مەکتەبا حەز بە چ وانەیەک دەکەی کام وانە زۆر خۆشە؟ وەڵا هەمووی خۆشە. کامەیان بە تایبەتی؟ ئینگلیزی و ئەوانە. دەتەوێت لە داهاتوودا ببی مامۆستای ئینگلیزی؟ بەڵێ. یانی حەزت لێیە؟ بەڵێ. زۆر باشە ئینشاڵڵە دەبیە مامۆستای ئینگلیزی مامۆستایەکی زۆر باش. ئینشاڵڵە. ئینشاڵڵە. کاک محەممەد بابزانم پرسیارێک لێ دەکەم بزانم دەزانی ئێمە دەبێ ڕۆژانە چەند نوێژ بکەین؟ پێنج. کە لە چ کاتێکدا؟ سبەینان، نێروانان، عەسران، مەغریبان، شەو. عیشایان. عیشایان. نوێژی عیشا چەند ڕکعەتە؟ چار. نوێژەکان دەکەی؟ بەڵێ. لە ماڵەوە یان لە مزگەوتە؟ وەڵا جومعە لە مزگەوتە، هەندێک جار لە مزگەوت هەندێک جار لە ماڵ. ئافەرین. بە تەنیا دەچی یان لەگەڵ باوکت دەچی؟ لەگەڵ باوک. لەگەڵ باوک. ئەی لە هاویندا خۆت بە چی خەریک دەکەی؟ وەڵا یاری دەکەم. یاری دەکەی. ئەی قورئان ناخوێنی لە هاویندا؟ با. ناچیە خولەکانی قورئان خوێندن؟ با دەچم. دەچی؟ دەچم. زۆر باشە. ئەو دیارەش پێشکەش بە تو. چۆنی؟ باش. باشی؟ بەڵێ باش. ناوت چییە؟ سەهەند. باشە پێم بڵێ حەز بە چ ڕەنگێک دەکەی؟ سەوز. سەوز. بۆ حەزت بە ڕەنگی سەوزە؟ جوانە. جوانە؟ لە قوتابخانەدا پۆلی چەندی؟ شەش. پۆلی شەشی. لە داهاتوودا کە گەورە بووی دەتەوێت ببی بە چ؟ ئەندازیار. ئەندازیار. باشە دەتەوێت چ بکەیت؟ چی دروست کەی؟ چی لە خەیاڵتە؟ وێنەی دروستکەم. وێنەی دروستکەی؟ بەڵێ. زۆر باشە ئێمە دیارێکت پێشکەش دەکەین فەرموو. ئێمە دەبێت لە ڕۆژێکدا چەند نوێژ بکەین؟ پێنج. لە چ کاتێکدا؟ سبەینە، نیوڕان، عەسر، مەغریب، عیشە. نوێژی بەیانی چەند ڕکعاتە؟ دوو ڕکعات. بەڵێ؟ دوو ڕکعات. سێ نییە؟ نەخێر. ئەی سبەینان سێی ناکەین؟ نەخێر. دەبی چەندی بکەین؟ دوو. ئافەرین. ئەوەش پێشکەش بۆ تۆ. خوشکن ئەتوو ناوت چییە؟ ئەوە ناوی چییە؟ ئەم ناوم هێژایە. هێژا. هێژا خان. ئەی ئەتوو؟ هێشوو. هێشوو؟ بەڵێ. باشە با بزانم دەچنە مەکتەبێ؟ ئا. پۆلی چەندن؟ سێ بووم بوومە چار. سێ بووی بوویە چار؟ باشە. دەتەوێت لە داهاتوودا ببی بە چی؟ دکتۆر. دکتۆر؟ ئافەرین. ئەو دیارەش پێشکەش بۆ تۆ. ئەوەشیان بۆ تۆ. با بزانم ئەتوو باشی یان باش نی؟ باشم. باشە لەگەڵ کێ هاتووی؟ لەگەڵ مام. لەگەڵ ماو ئەدی بابت؟ ئا. لەگەڵ بابت یان مامت؟ مام. لەگەڵ مامت. مامت زۆر خۆش دێ؟ بەڵێ. چەند خۆش دێ؟ زۆر. چەند زۆر چەند؟ یەک کۆمەر. یەک کۆمەر؟ سەرکەوتوو بی. چۆنی؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ دنیا. دنیا. چی ئەو ناوە خۆشەی لێ ناوی؟ وەڵا خاڵم. خاڵت؟ بەڵێ. یعنی ئەتوو خارت زۆر خۆش دەوێ؟ زۆر. زۆر زۆر؟ بەڵێ. چەند بەقەد چەند خاڵت خۆش دەوێ؟ وەڵاهی بەقەد ئەو هەموو دنیایەی. بەقەد ناوی خۆت؟ بەڵێ. سەرکەوتوو بی. بابزانم لە قوتابخانەدا پۆلی چەندی؟ وەڵا پێنجم دەبمە شەش. پێنجی دەبیە شەش. بەڵێ. لە بۆ چ دەخینی؟ لەبەر چ دەخینی؟ وەڵا تا زیرەک بم. تا زیرەک بی. بەڵێ. دەتەوێ لە داهاتوودا ببی بە چ؟ دختۆر. دختۆر. بۆ نای بە ئەندازیارێک؟ وەڵا حەزم لێ نییە. لۆ نای بە پارێزەر؟ حەزم لێ نییە. حەز لە دختۆریە؟ بەڵێ. لۆ حەز لە دختۆریە؟ وەڵاهی ئەتا نەخۆشان چاک بکەمەوە. بە بەلاش یان بە پارە؟ بە پارە. بە پارە. بەڵێ. دکتۆر پارەی باشە؟ بەڵێ. دەتەوێ دەورەمەند بی؟ ئەخە دەبی یارمەتی خەڵکی هەژاریش بدەی باشە؟ ئینشەڵا. ئینشەڵا سەرکەوتوو بی. زۆر سوپاس. ئەوەشیان پێشکەش بە تۆ. دابزانم ئەو گوڵە جوانە ناوی چییە؟ ناز. ناز. ناز و مەکرانیش زۆر دەکەی؟ ئەرێ وەڵا. یعنی ئەتوو ناز و مەکری بابزانم لەسەر چی دەکەی؟ لەسەر هەموو دنیا. ئەوها. لەگەڵ دایک و باوکت چۆنی؟ زۆر باشم. نازیان زۆر لەسەر دەکەی ها؟ ئەرێ وەڵا هەرچم گۆت دەبی بە قسەم بکەن. هەرچیت گۆت دەبی بە قسەت بکەن؟ ئەرێ وەڵا. ئەوڕۆ لەگەڵ کێ هاتی؟ لەگەر داکم. لەگەڵ دایکت. گۆتت دایە با بچینەوێ یاری بکەین؟ ئا. با بزانم حەزت لە چ یارییەکە؟ چمەوە خلیسکانەی بەس 20 جار بەر بوومەوە. 20 جار بەر بیەوە؟ ئەرێ وەڵا. ئاگاداری خۆت بە باشە؟ باش. زۆر حەز لەو یارییە؟ زۆر. با بزانم مادەم زۆر ناز و مەکریش دەکەی لە داهاتوو دەتەوێ ببی بە چ؟ دکتۆری گشتی. دکتۆری گشتی ئەڵڵا دەتەوێ دەورەمەند بی؟ نا. ئەدی؟ ئەمن ئیشم ئەوەیە نەخۆش چاکەمەوە نەک لۆ پارەی بی. یانی ئەتوو دەبیە دکتۆرەکی بەخشندە؟ ئەرێ وەڵا. یارمەتی خەڵکی هەژار دەدەی؟ ئەدی کوو؟ خۆ پارەیان زۆر لێ ناستێنی. ها. نا. سڵاو لێبی. سڵاو لە تۆش. چۆنی؟ باشم. ناوت چییە؟ نوور. نوور. نوور یانی چی؟ یانی ڕۆناکی. ڕۆنا. وایە؟ بەڵێ. کێ ئەو ناوەی لێ ناوی؟ دایکم لەگەڵ باوکم. دایکت. تۆ لە هاویندا خەریکی چی لە هاوینانا کاتی قوتابخانە نییە؟ قورئان دەخوێنم. ئافەرین. لە قورئان خوێندنا لە کام سوڕەتی؟ قاڕیعە. باشە کێ فێری کردی کە قورئان بخوێنی؟ دایکم. دایکت. بەڵێ. دەتەوێ کە گەورە بووی ببی بە چ؟ دکتۆر. بۆ دکتۆر؟ وەڵا. باشە ئەی وەکو خۆت بابزانم حەز بە چ ڕەنگێک دەکەی؟ چ ڕەنگێک لە لای تو جوانە؟ زەرد. زەرد؟ بەڵێ. ئەدی لێرە حەز لە چ یاریەکە؟ خلیسکێن. خلیسکێن؟ بەڵێ. ئەدی بەر نابیەوە؟ یەک جار تاقیم کردەوە. یەک جار؟ بەڵێ. یاریش خۆش بوو؟ بەڵێ. زۆر باش. ئەی یاری ئوتومبێلەکە دەکەی؟ بەڵێ. ئەویش یاریەکی خۆشە؟ بەڵێ. فەرموو ئەوەش پێشکەش بۆ. سوپاس. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی بینیتان سەرنج و بۆچونی منداڵە چاوگەشەکان بوو من ویستم ئا لەم بەرنامەیەدا دوابزانم منداڵان کە نەوەی ئایندەن کە نەوەی دواڕۆژن دەیانەوێت ببن بە چی حەز و خولیای وان چییە ئەوەی بینیتان سەرنج و بۆچونی ئەو منداڵە چاوگەشانە بوو لە کۆتاییدا زۆر سوپاسی شاری یاری سمایلان دەکەین کە هاوکارمان بوون لەم بەرنامەیەدا لەم پرۆگرامەدا کە توانیمان دیارێکی زۆر بە منداڵە چاوگەشەکان ببەخشین هیوادارم دایکان و باوکانی ئازیز لێرە بەدواوە گرنگی زۆر زیاتر بە منداڵەکانتان بدەن لە هاویندا ئاگادار بن بزانن منداڵەکانتان کاتەکانیان لە چیدا بەهادەر دەدەن و بە چیەوە خەریک دەبن. تا تەوەرێکی دیکە هەمووتان بەخوای گەورە سپێرم خواتان لەگەڵ. ماڵەکە ناشێوێنین یاریەکان ناشکێنین ژیرانە ڕەفتار دەکاین دوای یاری وچان دەداین.